ئێرە بەرزترین شوێنی شاری ڕۆڤانیێمیە لە وڵاتی فینلاند کە هەمووی داپۆشراوە بەم شاخ و بەردە هەڵەڕژاوە کە لۆتێ حەیات هەیە لۆتێ زەوی هەیە ئێرە هەر بەم شک و شێوەیە بۆ هیچ کەسێک دەستی لێ نەداوە ئەمە بڵندترین شوێنە کە ئەمنی بۆ هاتووە لەم شارەیە ئەو شوێنەی کە ئەمنی لێم ئێستا کەمێک ڕووتەڵەکە و دارووباری کەمە دارەکانیش ئاوە کۆلک بوونەوە لەسەرڕە لەبەرەوەی باو باران دای پەڵۆسی ون ئێرە هەر شوێنێکیش برچی کارجی لێیە ئەمە ئێرە کارجێکی زۆری لێ ئەم کارگانە هەر هەمووشیان ئەخورێت زۆربەیان هەموو هاتوونە دەر لە ئەرز ئێستا بەرەو سەرما دەچین و تەقریبەن وەرزی پاییزی نزیکە هەر بستێک بڕۆی کۆڵێک کارگان دەگێ لە هەر شوێنێک وتێکەی کارجی تێدایە بەشێکی زۆر لەو کارگانە زۆر تامیان خۆشە و دەخورێن و باشیشن بەشێکیشیان ئەگەر کەسێک نەیان ناسی ڕەنگە ژەهراوی بن ئەمە بەرزجەیە کە لێرە دەڕوێت پێی دەڵێن پۆلۆکە ئێستا گەیشتووە و کاتی خواردنیەتی ئەو لەو شوێنە ڕوتنانە دەست دەکەوێت ئەمە ئەگەر بۆ فرۆشتنێش بیبەی کیلۆی دوو ئێورۆ دەکا ئاوە ئاوە بەڵێ شووشەیە دنچیشی نییە تامەکەی تەقریبەن ترش و تەفتە ئاوی کەمە ئێرە بەرزترین شوێنی ئەو مەناچەیە لێرەی بەرزتر لێ نیە لە هیچ شوێنێک کەڵەکە بەردەوچەی چیان ئەلێرە کرد وەک سەنگەرێ بۆ ئاگرتێکرد بۆ ئاگرکردنەوەی تا چاوەتر دەکا هەرس دار لەنگەڵە ئاسمانێکی ساماڵە خۆش هەوایەکی خۆش و پاییزی باڵی بەسەر ناوچەکەدا چێشاوە